یەکەم شتێک نییە بە ناوی ناوچەی کوردی لە باکووری سووریا. شتێک هەیە بە ناوی ناوچەکانی سووریا. شتێکی دیکە هەیە بە ناوی پێکاتەی کوردی لە سووریا. بەردەوام دەبێت خەسڵەت و تایبەتمەندی سووریا پێش هەموو شتێک بخرێت. ئێمە دەڵێین سووریا کوردەکان. ئێمە سووری ئاشووریمان هەن، سووری چەرکەزیمان هەن. بەڵام پێش هەموو شتێکی دیکە ئەمانە سوورین. بۆیە ئێمە هیچ شتێکمان نییە بە ناوی ناوچەی کوردی لە سووریادا. بەڵکو ناوچەی سووریا کە پێکاتەی سووری کوردی لێیە. زۆر جار دەستەواژە زۆر گرنگە. تاوەکو هیچ پەیامێکی هەڵە بۆ ڕای گشتی نەنێرین.